و ئێوەش کەستان زوڵمتان لێ ناکرێ و لە هەر جێگایەک بن مردن ئەتانگاتێ. ئەگەر بچنە بروجی مشەیەدە، بروج دوو مواسەفاتی باس کردووە، بورجە بەرزە زۆر بەرزە تۆ وابزانی تر کەس پێو ناگا لەو بەرزیەوە لەو بڵندەوە. ئێستا دوو تایارە هەیە لە عالەمە، یەکیان بۆ سەرۆکی ئەمریکا، یەکیان بۆ سەرۆکی ڕووسیایە. ئەڵێن وا دروست کراوە لە ئەتۆمیش ئینسانەکە بپارێزێ و توانێت چەند ڕۆژێ بە ئاسمانەوە بێ، پێویستیشی بە هیچ نەبێ، هەموو شتێکی خۆشی دابین بکە و لەوێشەوە ژووری عەمەلیاتەوە توانی قیادەی شەڕوشتیشی لێوە بکەی. گوایە ئەم سەرۆکانە کەی بیانەوێ بەو تەیارانە ئەچنە ئاسمان و فەرمانەکەن شەڕی ئەتۆمی دەست پێ بکەن. ئێستا تۆ لەو تەیارەیە شابی چەنێ بەرزە وایە مردن هەر پێ دەگا. کە اللە جل جلاله ویستی بمری هەر پێتەگا وایە یان نا؟ ئەمە بەرزیەکەی ئەجا مشەیەدە تون و تۆڵیەکەی ئەوان بە حساب وا دروستیان کردووە کە ئەتۆم کاری تێ ناکات تون و تۆڵە بۆیە پێتەڵێ ئاەتەکە هەرچەنە بەرز بیتەوە و هەرچەندە لە ناو جێگایەکی تون و تۆڵابی مردن هەر پێتەگا بەسەراتێگەیە ئەوزامەر ئەیگێڕنەوە زوو زوو ئەڵێ کابرایەک شووشەیەکی دروست کرد هیچ کونی تیا نەهێشتەوە و وتی ئەچمە ناوی بۆی مەلەکول مەوت نەیە بۆم پێم نەگا. چووە ناو شووشەکەوە هەوای تیا نەما و مرد. یعنی وای زانی مەلەکول مەوت پێی ناگا، بەس خۆی مەلەکول مەوت لەوێ بۆی دانیشتبوو چاوەڕێ ببێتە ناو بیکوژێ. بەڕاستی ڕاکردن لە مردن، ڕاکردن لە مردن بەس چی پێڵێ؟ پێتەڵێ تۆ ترسنۆکی، هەرۆنەوە پێڵێ ڕاکردن لە مردنێک کە لە پێناوی خوایە بێ، نەگەم و مردنێ بۆ لە پێناوی بەتاڵا بڕۆی، ها بە لە پێناوی ئەڵڵایە بڕۆی جل جلالو. جا بۆیە بەڕاستی ئەم ئایەتەوە فەرمێ مردن پێتانەگا لە هەر شوێنێک بن.